سلاو عزیزان، بەشی پێنجەم وانەی سێ ئەمجاریان باسی لێکدانی کەرتەکان و ژمارە کەردارەکان دەکەین. Multiplying, Fractions and Mixed Numbers. لێکدانی کەرتەکان و ژمارە کەردارەکان بابەتێکی زۆر زۆر ئاسانە. بابزانین چیە؟ کەرتەکان و ژمارە کەردارەکان لێک دەدەین. سەرەی کەرت لێکدانی سەرەی کەرت و ژێرەی کەرتیش لێکدانی ژێرەی کەرت دەکەین. ئەگەر ژمارەکە کەردار بوو، دەبێت بیکەینە کەرت، ئەنجا لێکدان بکەین. ئەو کەرتەی دەستمان دەکەوێت دەبێت بیکەینە سادەترین شێوە ئەگەر سادەترین شێوە نەبوو. بۆ نووسینی هەر کەرتێک بە سادەترین شێوە، سەرە و ژێرە دابەش دەکەین بەسەر کولکەیەکی هاوبەش لە نێوان سەرە و ژێرەی کەرتەکە خۆی. گوتمان سەرەی کەرت لێکدانی سەرەی کەرت دەکەین، ژێرەی کەرت لێکدانی ژێرەی کەرت. ئەگەر ژمارەکەش کەردار بوو دەبێت بیکەینە کەرت، و ئەو کەرتەی دەستمان دەکەوێت دەبێت بیکەینە سادەترین شێوە ئەگەر سادەترین شێوە نەبوو. باشە، چۆن بیکەینە سادەترین شێوە؟ بۆ نووسینی کەرتێک بە سادەترین شێوە، سەرە و ژێرە دابەش دەکەین بەسەر کۆلکەیەکی هاوبەش. نمونەی یەک. نمونەی یەک، ببوورن سێ لەسەر پێنج جاران یەک لەسەر دوو. چی دەکەین؟ سەرەی کرد جاران سەرەی کرد، سێ جاران یەک هەر سێ، ژێرەی کرد جاران ژێرەی کرد، پێنج جاران دوو دە، کەواتە کردی سێ لەسەر دە. نمونەی دووهەم، چوار جاران یەک لەسەر شەش. ژمارە ئەگەر بەتەنها بوو ئەوا ژێرەکەی یەکە، ئاگادار بن. ئەگەر ژمارە بەتەنها بوو ژێرەکەی یەکە، وەکو وا بڵێیت چوار لەسەر یەک. ئێستا سەرەی کرد جاران سەرەی کرد، ژێرەکەتیش جاران ژێرەی کرد. چوار جاران یەک هەر چوار، یەک جاران شەش هەر شەش، کەواتە کردی چوار لەسەر شەش. نمونەی سێهەم، یەک لەسەر چوار جاران هەشت لەسەر نۆ، یەک جاران هەشت هەر هەشت، چوار جاران نۆ سی و شەش. باشە، گەورەترین کۆلکەی هاوبەش ئەوە ئێستا ئەو کەرتە دەکەینە سادەترین شێوە. ئەو کەرتەش لەسەر سادەترین شێوە نەبوو، تەنها یەکەم لەسەر سادەترین شێوە بوو، بۆیە دەستکاریمان نەکرد. دووهەمیش لەسەر سادەترین شێوە نییە، بەڵام دەستکاریمان نەکرد. دێین سێهەم دەستکاری دەکەین، بەڵام ئاگادار بن لە هەموو پرسیارێک دەبێت بیکەینە سادەترین شێوە. ئێستا گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان هەشت و سی و شەش چەندە؟ چوارە. ئەگەر بۆ خۆت لەلایەکی پەڕەکەت بیکەیت، زۆر زۆر ئاسانە. گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان هەشت و سی و شەش چوارە، کەواتە سەرە و ژێرە دابەشی چوار دەکەم. هەشت دابەش چوار دوو، سی و شەش دابەش چوار نۆ، کەواتە بوو بە دوو لەسەر نۆ. نمونەی دیکەمان هەیە، یەک لەسەر چوار جاران یەک لەسەر شەش، یەک جاران یەک هەر یەک، چوار جاران شەش بیست و چوار. نمونەی دووهەم، یەک جاران سێ هەر سێ، سێ جاران حەوت بیست و یەک. گەورەترین ئەوە لەسەر سادەترین شێوە نییە. گەورەترین کۆلکەی هاوبەشی نێوانیان چەندە؟ سێیە. سێ دابەش سێ یەک، بیست و یەک دابەش سێ حەوت. نمونەی سێهەم، ژمارەی کەردارمان هەیە، دوو دوو لەسەر سێ جاران سێ و یەک لەسەر دوو. دەکەینە کەرت، چۆن بکەینە کەرت؟ ئەم ژمارە سروشتیە جاران ژێرە کۆی سەرەی کەرت. ژمارە سروشتیەکە جاران ژێرە کۆ سەرەی کەرت. چۆن؟ دوو جاران سێ شەش، کۆ دوو هەشت، ئەوە هەشتەکە لە سەرەی کەرت. ژێرەی کەرتیش وەکو خۆی دەنووسینەوە. جاران سێ جاران دوو شەش، یەکیشمان هەیە لەسەرەوە حەوت، حەوتەکە لە سەرەی کرد و ژێرەی کردیش وەکو خۆی. ئێستا بوو بەچی؟ هەشت لەسەر سێ جاران حەوت لەسەر دوو. ئەگەر بۆ شێوەیە لێکدان بکەین، ڕاستەوخۆ ژمارەیەکی گەورە و ژمارەیەکی گەورەمان بۆ دەردەچێت کە دۆزینەوەی کۆلکەی هاوبەش لە نێوانیان تۆزێک سەخت دەبێت. بۆیە چی دەکەین؟
چ ژمارەکان ئەوها بە پێچەوانە. سەری کەرتی یەکەم لەگەڵ ژێرەی کەرتی دووەم، سەری کەرتی دووەم لەگەڵ ژێرەی کەرتی یەکەم. بەو شێوەیە هەشتەکە لەگەڵ دوو، حوتەکە لەگەڵ سێ. دابەش دەبن بەسەر چ ژمارەیە هەردووکیان. گەورەترین کۆلکەی هاوبەشی نێوانیان چییە؟ دووە. دوو دابەش دوو دەبێتە یەک. ببوورن ئەو هەڵی چاپە، ببوورن هەڵی تایپە کاتی نووسین. دوو دابەش دوو یەک، هەشت دابەش دوو چوار. ئینجار لێکدان دەکەین. چوار زاران حەوت، بیست و هەشت. سێ زاران یەک، هەر سێ. سەرنج بدەن، بیست و هەشت لەسەر سێ. پوختەی باس. کەرتەکان و ژمارە کردارەکانمان لێکدانمان ئەنجامدا لە نێوان کەرتەکان و ژمارە کردارەکان. ئەو کەرتەی دەستمان دەکەوێت دەبێت بکەینە سادەترین شێوە، ئەگەر سادەترین شێوە نەبوو. و هەروەها بۆ نووسینی کەرتێکیش بە سادەترین شێوە دەبێت سەرە و ژێرە دابەش بکەین بەسەر کۆلکەیەکی هاوبەشدا. سوپاس بۆ جێگرتنتان، کاتێکی خۆش.